هەواڵی دەوڵەتی یاسایە لە پەرلەمانی عێراق کە ئەمان بایکۆتی دانیشتنەکەی پەرلەمانی عێراقیان کردووە، بەهۆی ئەوەی کە لە ئێستادا ئەوەی کە پەسەند کراوە 17%ی پشکی هەرێمی کوردستان نەک 13% وەک ئەمان داوایان دەکرد. حسب النسبة السكانية وحسب الدستور الذي يقول بأن الثروات دانیشتوان بە پێی دەستور ئەبێ داهاتەکان دابەش بکرێ بەسەر هاوڵاتیەکانە بە پێی ڕێژەی دانیشتوان و بۆ چەندین جارە و لە هەموو ساڵایەکی بودجەدا ئەمە لە ناوە برێ، ئەمە لە بیرە کرێ لە داهاتی عراق. لە داهاتی عراق 14 14%ی زیادە، ئەمە پێچەوانەی دەستورە، ئەوە پێچەوانەی پەیڕەوی ناوخۆیە. بە مادەیەک ئەڵێ کە هەموو ئەندامێک مافی ئەوەی هەیە بڕگەیەک لا بە یا بڕگەیەک ئیزافە بکە. من مختلف نواب البرلمان. ئێمە 13 ئەندام لە هەموو کتلەکان داوایان کرد. ئێمە لە دەوڵەتی قانون داوامان کرد کە ئێمە ڕێژەی 17% بۆ 10% بکرێت، بەڵام بەداخەوە سەرۆکی پەرلەمان بۆ ماوەی نیو سەعات بڵێن نەیتوانی ئەمە وەربگرێ کە دەنگدانیان لەسەر بودجە جێبەجێ کرد. معين من النواب وانتهت القضية. نحن في دولة القانون. ئێمە لە دەوڵەتی قانون. ضد الموازنة. ئێمە دژی بودجە نین، ئێمە دژی پەسەندکردنی بودجە نین، بەڵام ئێمە ئەم بڕگەیە ئەبێ ئەم بڕگەیە پێشکەش بکرێ. ئێمە دژی وەستاوین و نەهاتوتە ناو پەرلەمانەوە. ئێمە وتومانە بەشداری ناکەین تا پێداچوونەوە بەم بڕگەیە نەکرێت. بسم الله الرحمن الرحيم. بەناوی خوای گەورە میهرەبان. بعد ما تفضل دكتور عامر الخزاعي. دوای ئەوەی بەڕێز عامر خوزاعی پێشکەشی کرد، دوو خاڵ هەیە کە مخالفەیە لەلایەن لیژنەی داراییەوە، ئەوی تریشیان لەلایەن حکوومەتەوە کاتێک کە بودجەیان پێشکەش کرد. یەکەمیان اللجنة المالية وضعت مقترح هو لیژنەی دارایی پێشنیارێکی پێشکەش کردووە، ئەویش لابردن یا بڵێن حەجبکردنی دەوری شەهیدان و شەهیدانی تیرۆر و شەهیدانی حەشدی شەعبی و بە پێی یاسانەی کە کراوە. ئەوان داوایان کردووە ئەمە لابرێ، بەڵام خۆشببختانە نەیتوانین دەنگ بەدەست بێنێ. لە هەمان کاتە لە کاتێکە داواکاریەک لەلایەن 100 ئەندامەوە داوا کرا کە ئەمە بخرێتە ناو بودجەوە لەبارەی 17%، بەڵام بەداخەوە لیژنەی دارایی ئەمەی نەخستە بەرنامەی کارەوە. خاڵی دووەم، حکوومەت بودجەی پێشکەش کردووە. بەڵێ، ئەوەشی کە بینیتان کۆنفرانسی هەوا.